سلاوتان لێ بێمە لەبەردەم نەخۆشخانەی منداڵانی لە شاری کەرکووک. لێرە پێشنیوەڕۆی ئەمڕۆ منداڵێک لەلایەن ئافرەتێکەوە هێنرێتە نەخۆشخانەی منداڵان. لێرە منداڵەکە تەمەنی 20 ڕۆژە و ڕەگەزی کوڕە. دوای ئەوەی کە ئافرەتەکە منداڵەکەی داناوە و گوتوێتی ئەم منداڵەم نەخۆشە، پێویستی بە چارەسەرە بۆ پزیشک و کارمەندانی کە لە بەشی فریاکەوتنی نەخۆشخانەکەن. پێیان وتووە توێنە بڕۆ، یعنی بەڵگەنامەکانە تاوکە یاخود تەبەڵە وشتانی بۆ تاو بکە. ایدی ئافرەتەکە ڕۆشتووە بەو جۆرە منداڵەکەی بەجێ هێشتووە. چەند کاژێرێک، یعنی کارمەندانی نەخۆشخانەکە لە چاوەڕوانی ئەوەیە بوونە کە ئافرەتەکە بێتەوە، یعنی بەپێی قسەی کارمەندەکان هەر ناتوونێتەوە، لێی بێهیوا بوونە تاوەکو دوانیوەڕۆی ئەمڕۆ کە یعنی مۆقفیان داوەتە پۆلیس و لایەنی ئەمریکا ئەم منداڵە لە نەخۆشخانە فڕێدراوە و دواتر ئەو ئافرەتەی کە هێناوێتی لەگەڵ خۆیان ڕۆشتووە و نەیبردووەتەوە. من ئێستا لەبەردەم نەخۆشخانەی منداڵانم. دیارە ئەمڕۆ هەی نییە، یعنی پشووی فەرمیە نەمانتوانی بچێرن لەو نەخۆشخانە تاوەکو وێنەی منداڵەکە و یاخود لە دوانی کارمەند و پزیشکانی نەخۆشخانەکە وەربگرین. بەڵام کەسێکم لەگەڵ کە شایەت حاڵە لەو کاتێک کە منداڵەکەیان هێناوە ئەو لەوێ بووە. قوربان ئەگەم فەرمیت هێرەوە پێم بڵێ ئێوە لە نەخۆشخانە بن و کاتێک کە منداڵەکەیان هێنا من چۆن بوو منداڵەکە؟ ڕاستی خۆم من لە مزگەوت بووم، خێزانم لێرە بوو، وتی ئافرەتێکی قەڵەوەیەک بوو هات مناڵێکی دانا، مناڵەکەی پێ بوو، یەکەم مناڵەکەیە خەریک بوو، دواتر مناڵەکەی لای کەسێک دا ئافرەتێکی تر دانا، وتی هەتا ئەچمە دەرەوە ئەلێرە ئەم دوو سەیدەلێ ئەچم شتی بۆ هێنم، یعنی عیلاج و شتی بۆ هێنم. کاتێ عیلاج و شتەکانی مناڵەکەی دابووە ئەو ئافرەتە على اساس بي علاج ورغري نهاتو تا يساجي بيو بي دوخي تندرسي چون بو تو بيني تور مندالك بلا بلا منالك ما بيني ولا باش والحمد الحمد لله منالك باش بو باش اي بزيشو كار مندقان يعني چي عمود لباري مندالك هو كان دوخي مثلا ام مندالا هين راو فعلا نخوش بو يعني هربم تاكتيك هنا يوتي بو بزي بي الله يعني والله من راسي خيزانه موتي بيانو توتي انا خوي او شويني او نمو تواري كهاتي بو ابي علاج وشد ورقل مغدي وشتي بو دابنين كانوني بو دابنين تام مغدي وشتي بو دان بس اواني ام بوي نكرد بو بس نازم مو افرت اخوي اللي خاف لاند بو بو شوازا عتاو خيزانه موتي كارمن ديك اللي كان بي تو برو بو خاوشه كان تو ايشي تو ليرنيا نازم لێ خۆی خافلاندە بوو دوایی دواتر بەجێ هێشت. زۆر باشە، زۆر سپاس شایگەمامو. دیارە ئەوەی من ئاگادارم دەستگا ئەمنیەکان و پۆلیس لە کامێرەکانی چاودێریەوە ینی بەدوای ئەوەی وێڵن کە ڕوخساری ئافرەتەکە بناسەوە تاوەکو بزان بیدۆزنەوە و هۆکاری بەجێهێشتنی منداڵەکە بزانن. ئەوەی کە ینی زانیاریە لای ئێمە لە ماوەی شەش مانگی ڕابردوو، ینی زیاتر لە 20 حاڵەتی منداڵ بەجێهێشتن و منداڵ فڕێدان لەسەر شەقامەکان ڕوویداوە لە شاری کەرکووە. دواتر ئەم منداڵانە بێگومان دەهێنرێنە بنکەکانی پۆلیس یاخود دەهێنرێنە نەخۆشخانەکان، لەوێ چارەنووسیانێک لای دەکرێتەوە. من کەمێک لەمەوبەر لەگەڵ لایەنی تەندروستیە قسەم کرد سەبارەت بە چارەنووسی ئەو منداڵە. چارەنووسی ئەو منداڵە چی دێ؟ ئەی گوتیان تاوەکو چەند ڕۆژی داهاتوو ئەگەر بێت و هیچ کەس سوکارێکی نەبێت ئەم منداڵە ینی دۆسیەکەی دەگوازێتەوە بۆ دادگای کەرکووک، لەوێ بڕیاری دادوەری بۆ وەردەگیرێت وەکو منداڵی بێسەرپەرشت و منداڵی بێکەسوکار یاخود منداڵی بێناسنامە. ئیدی ینی ئەو کەسانی کە ناوی خۆیان تۆمار کردووە بۆ ئەوەی کە منداڵێک بەدەست بهێنن لەلایەن دادگاوە، ڕەنگە مافی هەرێکێک لەوان هەبێت کەوا لە خود خاڵی خاڵبەندیان لە پێشینە بێت، کات ئاگادار دەکرێنەوە کە منداڵێکی لەو جۆرە بەجێڕراوە، ینی لە دادگا کاروبارەکانیان تەواو دەکەن. ئەم منداڵە بێگومان هەر کەسێک کە وەری دەگرێت یاخود هەر کەسێک کە ئەرکی بەخێوگرتنی لە ئەسۆ دەگرێت پێویستی بەوەیە دۆخی دارایی باش بێت و خۆی ینی بە شێوەی زگماگ منداڵیان نەبێت ئەو شنو پیاوە. و مەرزی ئەوەیە کە زەویەک یاخود خانوویەک یاخود تاپۆیەک بەناویەوە بێت و بڕی 20 ملیۆن دینار لە دادگا وەکو ینی چۆن بڵێ دەخرێتە نێوی منداڵەکەوە بۆی ینی داهاتووی منداڵەکە ڕوون بێت. و ماوە ماوە شوانە بڵێم ینی لە ماوەی شەش مانگ دوو جار لیژنەیەکەیە لە ینی چاودێریەوە دەچن سەرداری منداڵەکە دەکەن تاوەکو ینی راپۆرتی بەردەوام لەسەر منداڵەکە بێت، تا و کاتێک منداڵەکە تەمەنی دەکاتە 18 ساڵ و ئیدی چارەنووسی بە تەواوەتی یەکلایی دەبێتەوە.